بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. دیارە لە خزمەت کتێبی نایابی منهاجی ئیمامی نەوەویە گەشتوینەتە کتاب و صلاة الجماعة. ئەم کتابە باسی نوێژ جەماعەتەکە، ئیتر صفاتەکانی ئیمام و شەرتەکانی ئەو کەسەی کە مەئمومە و ئەوە تەفسیل. ئەفەرمێ هي في الفرائض غير الجمعة سنة مؤكدة. عليكم السلام ورحمة. ئەفەرمێ لە نوێژی جەماعات لە هەموو فەرزەکانە غێری جمعە سنەتێکی مؤکدەیە، چونکە لە جمعە ئەوە بەبێ جەماعەت ناکرێ، فەرزە هەر بە جەماعەت بێ، بەڵام سنەتێکی مؤکدە لە هەموو نوێژەکانە. قیلێک لە مەزەبی خۆمانە ئەفەرمێ فەرض و کفایەت للرجال، بۆ پیاوان ئەبێتە فەرزی کفایە. فتجب بحيث يظهر الشعار في القرية. ئەفەرمێ ڕاستە ئەم نوێژە سنەتێکی مؤکدە لە ئەصلی مەزهەبە نوێژی جەماعەت، بەڵام لەبەرەوەی شعیرەیەکی دینیە، واتە بۆتە ڕەمزێک بۆ دین. ئەفەرمێ لە هەموو لادەیەکە واجبە ئەم ڕەمزە دەرکەوێ. فإن امتنعوا كلهم، ئەگەر لادەیەک هەر هەمویان وتیان والله کاکە ئێمە ئەم سونەتە ناکەین و ئەم شعیرەیان تعطیل کرد، قوتیلو جەنگیان لەگەڵا ئەکرێ، جەنگیان لەگەڵ قوتیلو بە بەزەونی ئەکوژرێن، جەنگیان لەگەڵا ئەکرێ لە بابی قاتەلەیە، یان ئەوەتا جەماعەتەکە ئەکەن یا ئەوەتا بێ بجەنگن. ولا يتأكد الندب للنساء تأكده للرجال في الأصح. سنة بۆ ژنان نوێژ جەماعەت کەن، بەڵام بە ئەندازی پیاوان سنەتێکی مؤکدە نییە لە حەقی ئەوانە. ئیمامی نەوەوی خۆی ئەفەرمێ الأصح المنصوص، قول أصح بڕیاردراو لە مەزهەبە باشە کامەیە أنها فرض كفاية، کە نوێژی جەماعەت بە گشتی فەرزی کفایەیە نەک سنەتێکی مؤکد بێ. وقيل عين، قیلێکیش هەر لە مەزهەبە وتوێتی فەرزی عەینە نوێژی جەماعەت، والله أعلم، وا باشتر ئەزانێ. نوێژکردنی جەماعەت بە نیەتی سنەت ئەجرێکی هەیە، بە نیەتی فەرزی کفایە ئەجرێکی گەورەتری هەیە. بۆ ئینسان ئەگەر نوێژی جەماعەت کە بە فەرزی کفایە فەزیلەتێکی زیاتر و ئەجرێکی گەورەتری هەیە کە ئیمام نەوەوی پێی وایە فەرزی کفایە. وفي المسجد لغير المرأة أفضل. نوێژی جەماعەت لە ناو مزگەوتا بکرێت تەنها بۆ ئافرەتان لە خارجی مزگەوت، ئەگەر نا بۆ پیاوان ئەگەر نوێژی جەماعەتیان کرد لە ناو مزگەوتا باشترە نوێژی جەماعەتەکە بکەن. لە دەرەوەی مزگەوتیش ئەکرێ نوێژی جەماعەت بکەن، بەڵام ئەفضلیەت و فەضیلەتەکە لەکوێیە؟ لە مزگەوتایە بە نسبەتی پیاوانەوە. وما كثر جمعه أفضل، هەر شوێنێکی جمع و جەماعەتی قەرەباڵختر بێ فەزڵەکەی زۆرترە. إلا لبدعة إمامه، مەگەر ئەو مزگەوتەی کە ئەوە زۆر قەرەباڵخە ئیمامەکەی بدعەیەکی هەبێ، أو تعطل مسجد قريب لغيبته، یان مزگەوتێکی نزیک هەیە، ئەم مزگەوتە نزیکە ئەگەر ئەم کەسە نەڕوا عاتڵە بێ، تر کەس ناڕوا، کەس نوێژی تیا ناکە، خەڵک لەبەر ئەم ئەڕوا نوێژی تیا ئەکا، ئەو بۆی نییە بچێتە ئەو مزگەوتە قەرەباڵخە، ئەبێ لەو مزگەوتە بچووکە نوێژکە یا لەو مزگەوتە نزیکەی خۆیە. کەوابوو ئەسڵ وەهایە حتا وەکو ئەفرادی نوێژی جەماعەت زۆرتر بێ، وەلو یەک کەسیشی دانێکیان لە دانێکیان زۆرتر بێ، ئەویان ئەفزەڵترە لەوی تریان. ئللا مەگەر ئیمامەکە ئەهلی بدعە بێ، ئەو کاتە ئەفزەڵتر لە حەقی ئەوان نییە، ئەوەی کە کەمترە نوێژ بە دوایەوە ئەکا ئەوە ئەفزەڵترە ئینسان نوێژ بکە. یان مزگەوتێ لە مزگەوتەکان عاتڵە بێ بەهۆی ئەمەوە، ئەو کاتە عەینەن بە هەمان چەشن ئەو لە حەقی ئەوە لە مزگەوتە بچووکەکە، لە مزگەوتە نزیکەکە، لە مزگەوتە کەمەکە ئەلەوێت نوێژ جەماعەتەکە باشتر. ئەم ئەگەر دیقەتی ئەمەتان دابێ، ئایا نوێژ لە پشتی مبتەدیعەوە ئەکرێ لە مەزهەبی خۆمانە؟ بەڵێ، چونکە فەرمی ئەفضل وەهایە لەبەر بدعەی ئیمامەکە بچێتە ئەولات، یا ئەگەر لەوێش بکارە بێ، قسەکە ئەوەیە. بۆیە لە مەزهەبی خۆمانە اعتیادی کەسێ حتا ئیمامی مبتەدیع بێ اعتیادیە نوێژی لەسەر پشتەوە بکرێ. نوێژ نەکردن بەسەر مبتدیعەوە زیاتر لەبەر چییە؟ لەبەر تەمێبوونە بۆی واز لە بیدعەکەی بێنێ. ئینجا بیدعە کامەیە؟ ئایا ئەوەی کە پێچەوانەی مەزهەبی ئێمەیە بیدعەیە؟ نە، هەر بیدعە. ئیمامی ئیبن جەوزی بە تەفسیل باسی لە تەلبیس و ئیبلیسەکە باسم کردووە، ئەفەرمێ تەعریفی بیدعە ئەوەیە پێچەوانەی دین بێ و هیچ ئوسوڵێکی دینی نەیگرێتەوە، ئینجا پێوتێ بیدعە. ئەگەر ئوسوڵی دینی بیگرێتەوە، ئوسوڵێک لە ئوسوڵەکان، یان ئەو شتە بایی ئیجتیهاداتە، مەجالی ئیجتیهاداتە، کەس ناتوانێت بەوی تر بڵێ بیدعە. مومکینە بڵێ بە نەزەری من ئەم شتە بیدعەیە، بەڵام ناتوانێت تەسبیتی کا کە بیدعەیە. ئەوەی کە لەو شتانەی کە دەقیقە، زۆر کات بە شتێک ئەوترێ مەسەلەن بیدعەیە، مەرج نییە بیدعە بێ، لەوە چی دیراسەکەی ئوسولی هەبێ، یان لەژێر قاعیدەی من سن سنة حسنة في الإسلام جێگەی ببێتەوە، چونکە گەر ئوسولی هەبێ لەژێر ئەوە جێ ئەبێتەوە، ئوسولی نەبێ بە بیدعە ئەژمارە کرێ. بۆیە ئەوانەی کە ئیختلافیان تیایە زۆر کات ئەبینی لە متشددین یەکسەر ڕاستەوخۆ مەسەلەن شتێک کە ئیختلافی تیا ئەڵێ بیدعەت، مەرج نییە بیدعەت، مادام مختلف فیه لە بای بیدعە جێگەی نابێت. چونکە ئەو مەزهەبە، ئەو مەزهەبە وا ئەڵێ، ئەوی تر وا ئەڵێ، هیچ کامیان بە کەسێ ناتوانێت بەوی تریان بڵێ مبتدع. کەوابوو قاعیدەکەمان بەو شێوازەیە، هەر شوێنە قەرەباڵختر بوو فەضیلەت تیایە زۆرترە، ئیلا مەگەر ئەو شوێنەی کە زۆر قەرەباڵخی لەسەرە بیدعەیەک لە ئیمامەکە هەبێ، چ بیدعەکە حەقیقی یا چ بیدعەکە بە نەزەری من، ئەو کاتە ئەچم لە مزگەوتێکی کەمتر جەماعەتە، با خەڵکەکەی کەمتر بێ لەوێ جەماعەتەکە ئەکەم، بە نیسبەت منەوە ئەفضەلتر قەرەباڵخەکە نییە. یان ئەوەتا مەسەلەن ئەگەر بچمە ئێرە جەماعەتێکە و زۆر قەرەباڵخە و زۆر ئەجرم دەسەکەوێت، بەڵام مزگەوتێکی تر عاتڵە بێت، چونکە ئەوانەی کە یەن بەرەو مزگەوتەکە لەبەر دەروێ کەسەکە ئەڕۆن یان لەبەر ئیمامەکە ئەڕۆن، ئیمامەکە کە خۆی ئەچێتە شوێنێکی تر زەرەر لە مزگەوتە ئەدا، بۆ بە نیسبەت ئەمەوە ئەم مزگەوتە بچووکەیان ئەفزەڵترە، یان ئەو مزگەوتەی کە نزیکە لە خۆیەوە ئەفزەڵترە بیکە. ئەمە ئەوەشی لێ وەرەگیرێ ئایا شەدی ڕیحال بۆ ئەفزەڵتر دروستە؟ یانی مەسەلەن مزگەوتێکی نزیکی خۆم هەیە قەرەباڵخی کەمە، مزگەوتێکی تر هەیە قەرەباڵخی زۆرترە، بەڵێ شەدی ڕیحال لە مەزهەبی خۆمانە بۆ ئەفضەلیەت دروست. بۆیە ئەفەرمێ چی؟ تعطل مسجد قریب لغیبته، کەوابوو مەسجدەکەی تر بەعیدە کە ئەفضەلترە ئەچێ بۆ بەعیدەکە دروستە، باشە بە شەرتی ئەم تەعتیل نەبێ، بەڵام ئەگەر ئەم تەعتیل بوو یەتەوە بۆ نزیکەکەی خۆی. نا باسەکە جومعە نییە غەیری جومعە. باسەکە غەیری جومعەیە. لە غەیری جومعە مەسەلەن مزگەوتی وا هەیە فعلا ئەگەر ئەم نەچێ مەسەلەن بیکاتەوە تەرتیبی کات و پاوە کەس ناچێ، یان ئەگەر ئەم نەچێ خەڵکی تریش ناڕۆ. جاری وەها ئەبێ کەسێک خوای گەورە ئەوەی پێ ئەدا دەوری قەرەباڵخە دایمە کە ئەڕوا خەڵکیش لەگەڵیا ئەڕوا، ناڕوا ناڕوا. بۆیە وا باشە بچێتە ئەوەی خۆی بیکا و ئەفزەلترە لە حەقی ئەوە. وإدراك تكبيرة الإحرام فضيلة، لەناو جەماعەتە، نوێژ جەماعەتە فەضیلەتێکی گەورەترمان هەیە، ئەویش ئەوەیە گەیشتن بە اللە اکبری تەحەڕومە. ئەم گەیشتن بە اللە اکبری تەحەڕومە چۆنە؟ ئەفەرمێ ئەبەم شێوازەیە، وإنما تحصل بالاشتغال بالتحرم عقب تحرم إمامه، ئەوەیە کە لە دوای ئەوەی ئیمام اللە اکبری کرد ئەمیش یەکسەر ئامادەیە بۆی اللە اکبر بە دوایا بکا، ئەوە فریای اللە اکبری تەحەڕومی ئیمام کەوتووە، یەعنی لە کاتی ئیمام ئەڵێ اللە اکبر ئەم لەوێ حازرە، ئەجری اللە اکبری تەحەڕومی دەست کرد و ڕاستەخۆ بە دوای ئەوە ئەکا. ئەوە یەک. قیلێک ئەڵێ چی؟ بئیدراکی بعض القیام. قیلێک ئەڵێ ئەم فەزیلەتی اللە اکبری تەحەڕومە بە چی دەسی ئەکەوێ؟ ئەفەرمێ لە هەندێ لە قیامی ئیمامەکە لەوێ حزوری هەبێ لە ڕکاتی یەکەمە تەواو بەری کەوت اللە اکبری ئەو فەزیلەتی یەکەمەی ئەوەڵی نوێژەی دەست کەوت. قیلێکی تر ئەڵێ بئەوەلی ڕکوعین، ئەوەیە کە قیام مەرج نییە لە سەرەتای ڕکوعەوە کە ئەچێتە ئیمام ڕکوع لە ڕکاتی یەکەمە ئەو لەو کاتە فریاکەوت هەر اللە اکبری تەحەڕومی بە قسمەت بووە. سێ قسە وازحە قسەکان، چونکە ئەوە فەزیلەتێکی تایبەتی خۆی هەیە اللە اکبری تەحەڕومە. ئینجا ئەفەرمێ والصحیح ئیمام شتێکی تر ئایا فەضلی جەماعەتم لە کوێ دەسەکەوێ؟ مەسەلەن من لە ڕکاتێکا بەشداریم کردووە، لە دوو بەشداریم، لە سێ بەشداریم کردووە. ئەفەرمێ والصحیح ادراک الجماعة ما لم یسلم، هەتا سەلام نەدرێتەوە بەس داخڵ بە نوێژەکە بکە ئەجری جەماعەتەکە و 27 خێرەکە و دەست کەوت، وەلەو بەس سەلامەکەی مابێ تەحیاتەکەش تەواو بوو هەر ئەجرەکە دەسەکەوێ و فەزڵی خوای و ڕەحمی خوای. وليخفف الإمام مع فعل الأبعاض والهيئات. ئیمام لە هەیئات و لە ئەبعاضا ئەبێت تەساهول کا لەگەڵ خەڵکا و تەخفیف کا نوێژەکەی، مەسەلەن لە ڕکوعا لە سجودا لەما زۆر تەتویل نەکا. الا ان یرضی بتطویله محصورون، ئەگەر مزگەوتێک مەحصور بوو بەس چەند کەسێ بۆی ئەڕۆشت خەڵکی غەریبە نەئەچووە ناوی، هەر ئەو چەند کەسەن خەڵکی ئەو مەنتیقەن زاهیرەن هەر ئەوانن مەحصورن و هەمووشیان ڕازینە ڕازیانە کە نوێژەکە درێژ کرێتەوە ڕکوعی سجودی مەسەلەن. ئینجا مەسەن تەحیاتی یەکەمی ئەبعاضەکان بریتیە لەوە قنوتی درێژ تەحیاتی یەکەم هەمووی ئەوە لە هەیئاتەکانە ئەبعاضەکان ئەو دوانەیە یان قنوتە یان تەشەهودی یەکەم ئەم دوانە هەیئاتەکانیش هەموویەتی هەم قیرائەتە هەم ڕکوعی زۆرە و سبحان اللە زۆر و ها سجودی زۆر و اعتدالی زۆر و هەموو والحاڵ بە کوردەکەی ئەگەر محسور بوون و هەمووشیان ڕازی بوون بە تەطویل قەیناک ئەویش تەبعەن لە تەطویلەکە لە جلسەی ئیستیراحە لەگەڵ ئیعتیدالی ڕکوع نابێ هەر خۆی زۆر درێژ کاتەوە بەس مەعدایەوە دروستە بە کورتێک. ويكره التطويل ليلحق الآخرون ليلحق آخرون کەراهەتی هەیە ئینسان نوێژەکەی درێژ کاتەوە لەبەر ئەوەی خەڵک فریاکەوێ بڵێ با جەماعەت فریاکەون. وەختی خۆی وابزانم ناوی مەلا حەمەدەمین بوو مزگەوتی ئەوە بن تەبق مەلامە ئاوا ئیشارەتی کرد لە جەماعەتی دەستنوێژیان دەکرد هەر لە نوێژەکەی فریاکەون وەرە سەوبیرم نییە ناوەکەی مەلای پیری بچکۆلە بوو ئەوە بەدەست ئاوایە کرد ئەوی فریامەکەون وەرن جا ئەفەرموێ کەراهەت یە تەتویلی کا لیلحق آخرون بۆی چەند کەسێکی تر بن فریاکەون و ئەوانە و مەسەن جەماعەتەکەی زۆرتر بێ کەراهەتی یە ئەم تەتویلە پەلە مەکە ئەوە بەگشتی بەڵام ئەگەر لە ڕکوع ئەحەسە هەستی کرد کەسێک پەلەپەلێتی ئێ فریا ڕکوعەکەی بکەوێ یان لە تەشەهودی ئەخیرە دانیشتووە هەستی کرد نەفەرە خۆی کرد بە مزگەوتە ئەلەو دوانەیانە قەیناکە درێژی کاتەوە بۆی فریای جەماعەتەکە بکەوێت چونکە گەر ئەوە نەکا یا کەسەکە ڕکاتێکی لە دەست دەرەچێ یان ئەوەتا جەماعەتەکەی بە کاملی لە دەست دەرەچێ گەر تەشەهودی ئەخیر بێ بۆیە ئەفەرمێ ولو احس فی الرکوع او التشهد الاخیر بداخل هەستی کرد کەسێک هات لم یکره انتظاره فی الاظهر ان لم یبالغ فیه ئەگەر موبالەغەی زۆر تیا نەکا و حەد دانیشێ بە دیار کەسەکانەوە با بێن و ئەو موبالەغەکە کەراهەتی نیە با ئینتظاریان کە قەیناکە بۆی فریا بکەون. ولم یفرق بین الداخلین ئەوەش زۆر مهمە یەکەم موبالەغەی تیا نەکا دووەم فەرق نەکا وەڵا ئەوە مامۆستا هاوقەینا با تۆزێ درێژی کەمەوە فڵان کۆرە کەیفی خۆیەتی نە فەرق لەبەین هەر کەسێک هات هەستی کرد یەکێک هاتووە ئەوەی بکە. نەک بۆ هەندێک کەس جیاوازی کا، بۆ هەندێک کەس گوێ نەداتێ، بۆ هەندێک کەس درێژ کاتەوە، نا، عەدالەت لە بابەتەکە ئەکا. قلت المذهب، ئیمام نەوەوی ئەفەرموێ ئەسڵ لە مەزهەبا ئەوە استحباب انتظاره والله اعلم، نەک کەراهەتی نییە، سوننەتە ئینتظاریان کە. مستحبە ئینتظاریان کە هەتا ئەوە زۆر مهمە ئەو قسەی ئیمام. مەسەن لە ڕکوعا هەستەکەی کەس یادێتە ناو مزگەوت هیچ پەلەت نەبێ سوننەتەکە چاوەڕێی کە هەتاکو بە ڕکوعا فریاتەکەوێ یا لە تەحیاتی ئەخیرا دەرکەکەی کە کەسێک هات بەتاتی ئەو مزگەوتانەی کە دەرگاکەی لە پێشەوەیە یان تەقەی دەرگاکەی ئیمام هەستەکە دەرکەکە یەکێک هات ئەلەو کاتە. لەبیرمە جاران پارەی ئاسن هەبوو لە گیرفانە کە تەقە تەقی هەدا ئەو زانی دانەیەتر هاو باشە ئەوێ چاوەڕێی کەی تازە استحباب انتظاره والله اعلم. جاران ئەوەش هەبوو ان الله مع الصابرین. ئەفەرمێ ولا ينتظر في غيرهما لە غەیری ئەو دوو حاڵەتە ئیمام ئەفەرمێ نابێ ئینتیزاری ئەو خەڵکانە کەیەن نە لە قیاما نە لە ڕکوعا با بڵێن سجودە نە لە تەحیاتەکانی یەکەمە ها لەوانە هیچ ئینتیزاری بەرامبەرەکان ناکات تەنها لەو دوو حاڵەتە لە ڕکوعا کە داخلێک یەت داخڵ ئەبێ لەگەڵ تەحیاتی ئەخیر. ويسن للمصلي وحده وكذا جماعة باشە فی الأصح اعادتها مع جماعة یدرکها ئەو کەسەی بە تەنها نوێژی کردووە یا ئەو کەسەی لە جەماعەتیشا نوێژی کردووە لە قەولی ئەصحا بۆی هەیە ئیعادەی نوێژەکە کاتەوە باشە کە فریای جەماعەتێکی تر کەوت بۆی هەیە ئەوەی بکا لەگەڵیانا بیکاتەوە یعنی ئیعادەی ئەکاتەوە خۆ نوێژەی کردووە لەسەری نییە و ڕۆشتووەتەوە بۆ جاری دووەم نوێژەکە ئەکاتەوە نوێژی نیوەڕۆی کردووە بە جەماعەت یە جەماعەتێکی تر ئەبینێ نوێژی نیوەڕۆ لەگەڵیانە ئەکات. باشە ئێستا دوو فەرزی کردووە وەسەن نیوەڕۆی جارێک کردو. بە جەماعەت یا بە مونفەرید، جاری دووەمیش بە جەماعەت. ئەم کەسە ئایا کامەیان فەرزەکە بوو لە کۆڵی کەوت، یەکەم بوو یا دووەم بوو؟ ئەفەرموێ ئەسڵ ئاوهایە فەرزەکە یەکەمیانە، ئەی لە دوامان نیەتی سوننەت ئەهێنێ؟ ناوەڵا هەر نیەتی فەرز ئەهێنێ. باشە نیەتی ئیعادەی فەرز ئەهێنێ، هەم ئەجری خۆی و فەزیلەتی خۆی دەست ئەکەوێ. لە مەزهەبی خۆمانە لەم بابەتە چەند شتێکی ورد هەیە ئاگاتان لێ بێ. یەکەمیان ئەسڵی ئیشەکە ئەوهایە دائیمە ئەو کەسێک کە بە جەماعەت نوێژی کردو لە جەماعەتی دووەمە فەزلێکی زیاتر بە لە جەماعەتی یەکەم. بۆ نمونە جەماعەتی کردو پێنج کەس بوون ئەچێتە مزگەوتێکەوە 70 کەس نوێژەکە فەزیلەتی زۆرترە، جەماعەتی دووەمە فەزلەکەی زۆرترە. یان لە یەکەما مونفەرید بووە لە دووەما جەماعەتی دەسەکەوێ ئیعادەی ئەکاتەوە نوێژەکە دووبارە ئەکاتەوە لەگەڵ جەماعەتەکە. یان هەندێ جار لەمە ئەفەرمێ ئەگەر هەندێ حاڵاتی زەرورەت دروست بوو مەجالێک ئەکرێتەوە لە هەر لە مەزهەبی خۆمانە هاتووە بە نمونە مەسەن کەسێک بە جەماعەت نوێژی کردووە هیچ مشکلەی نییە بەس کەسێک یەت بە مونفەریدی ئەیکا. فەرمووی پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم لە ڕوایەتێک ئەڵێ کەس نییە ها یتصدق علیه چێ خێر کە لەگەڵ ئەم کەسە نوێژەکەی دووبارە کاتەوە، بەڵام ئەفضل وەهایە ئەگەر نوێژی یەکەمی مەسەن جەماعەت کردبوون و نوێژی دووهەم مەسەن ئیمام بێ بە ئیمامەت بۆ ئەوی تری بکە، بەڵام ئەگەر ئەو خۆی خاوەنی فەزل بوو کەسەکە هەر ئەو ئەبێتەوە ئیمام ئەبێتەوە مەئموم. وازحە چۆنە؟ یانی ئەگەر هەندێ حاڵاتی زەڕوورەت هەبوو قەینا ئەفضەلتریش نەبێ، بەڵام ئەسڵ لە مەزهەبا ئەوەیە ئیللا نوێژی دووهەمیان ئەبێ ئەفضەلتر بێ لە نوێژی یەکەمیان، ئەو قاعیدەکەیەتی. بۆیە ئەو هاوەڵانەی کە لە خزمەت پێغەمبەرا صلی اللە علیە وسلم نوێژیان ئەکرد ئەچوونەوە بۆ شوێنەکەی خۆیان ئەبوونە ئیمام، بۆ جاری دووەمی ئیعادەی نوێژەکەیان ئیمامەت بوو، فەزیلەتی زۆرتر بوو، ئەچوون جێبەجێیان ئەکرد. یان ئەوەتا مەسەن تەسەدوقیان بە کەسێ ئەکرد، خێریان ئەکرد کە لەگەڵ کەسەکەی ترا بۆی جەماعەتەکەی نەفەوتێ. خۆشەویست لە نوێژەکە دوای نوێژەکە سەیری کرد دوو کەس نوێژیان نەکردو، لە ڕوایەتەکە یەک کەس فەرمووی بۆچی نوێژت نەکرد؟ ئەوانە مەشغوڵ بوو بە وڵاخ و شتەکانیەوە. فەرمووی هیچ کەسێک نییە سەدەقەکە لەگەڵ ئەم کەسە تەسەدوق کا لەگەڵیا. باشە یەکێ لە هاوەڵان هەستا و لەگەڵیا نوێژەکەی کرد جەماعەتەکە بۆ ئەجری جەماعەتەکە بۆ هەردووکیان نووسرێ و گەورەیە و فەزیلەتی زۆر. ئەعتیادیە دەست بدەی لە دەستی شانی نا دەست لێ بدەی یا لێ نەدەی ئەوانە مهم ئیعلامی ئەو کەسەی بەرامبەر کەی کە ئەتەوێ بیکەیتە جەماعەت لەگەڵی. ئەعتیادیە هیچ ئیشکالێکی شەرعی تیا نییە. خۆی بە عادەتی ئەگەر لە پەنایەوە وەستا چ بە زمان پێی بڵێ، بڵێ ئەمەوێ جەماعەتت لەگەڵا کەم، چ دەستێکی لێ بدا کە ئێستا لای ئێمە بۆتە عورف هیچ کێشەی نییە. بە هەر شێوازێ موهیم ئەو کەسە تێبگا کە ئەم نوێژە بوو بە جەماعەت، ئەوە گرنگە. باسی شتێکە خۆی ئێمە. ئینجا شتێ زۆر گرنگە، ئێمە وتومانە سوننەتێکی موئەکەدە لە ئەسڵی مەزهەبە، ئێمە نوێژ فەرمووی فەرضی کیفایەیە، بەڵام ئەم سوننەتە موئەکەدە ئەفەرمێ ولا رخصة فی ترکها، هیچ ڕوخسەتێک نییە لە مەسەلەی تەرکی جەماعەت، هەر هەبجی بە جەماعەت نوێژ کەی. وان قلنا سنة، با وتبێتیشمان کاکە نوێژی جەماعەت سوننەتە، هەر ڕوخسەتت نادرێتە بۆی تەرکی کەی، الا بعذر عام او عذر خاص، الا مەگەر عوزرێکی عام هەبێ گشتی بۆ هەموو خەڵکی، یان عوزرێکی خاص و تایبەتی خۆتت هەیە کە جەماعەت ناکەی، ئەگەرنا هەر ئەبێ بچی بۆ جەماعەت. ئەفەرمێ وان قلنا سنە و الا بعذر عام، عوزرە عامەکە وەکو چی؟ وەکو مەطەر، باران ئەبارێ، او ريح عاصف بالليل، باشە هەوایەکی زۆر قایم هەیە و شەوە ناتوانێ، او وحل شدید، قوڕێکی زۆر هەیە، باشە علی الصحیح لە قەولی صحیحە، ئەم عوزرە عامانە وەها ئەکەن کە جەماعەتەکە لەسەر لابەرن، یا عوزرێکی خاص هەیە وەکو نەخۆشی، وەکو گەرمای زۆر، وەکو سەرمای زۆر، وحر وبرد ها شدیدین وجوع وعطش ظاهرین، برسیەتی، تونیەتی، بەڵام ئەوەندە برسیەتی تونیەتی تەواو ئەسەری پێوەی دەرکەوتووە، باشە، ومدافعة حدث یا تەنگاوە، وخوف ظالم علی نفس او مال، ئەترسێ لەم دەرچوونەی زاڵمێک هەیە بیگرن ئەیکوژن، ماڵەکەی ئەبەن، هەر شتێک لەو بابەتانە، ئەیبەن بۆ عەسکەری، هەر شتێک لەو بابەتانە. وملازمة غریم معسر، هەروەها کەسێک کەوا نیەتی قەرزەکەی بداتەوە ئەچێت ساحب قەرزەکە ئەبینێتەوە، یعنی ملازمة غریمه وهو معسر. باشە ئەو کەسەی کە خۆی غەریم لە ئەسڵا بە معنای قەرز نایە لە ئەسڵا، یعنی بە معنای دەوام دێ غەریم. بە دڵداری و ئەمانە ئەڵێن غەڕام. وانە یعنی ئەو شتێ لە کۆڵە نابێتەوە. جاڵن وەکو تلیاک وایە. چۆن مێشکی دەرناچێت. ئەها ئەفەرمێ إن عذابها كان غراما. ئەسی جەهەنەمە إن عذابها كان غراما يعني دائما لە کۆڵ نابێتەوە. باشە ئەڵێ سبحان الله ئەم کەسەی کە قەرز ئەدا وێنەی لە کەسی لە مێشکی ئەو کەسی کە قەرزەکەی وەرگتووە لا ناچێت لە کۆڵی نابێت دائیمە لە مێشکیا دێ زێنیاتی شەو خۆی پێ بینە بە ڕۆژە ها باشە قەرزە وازحە چۆنە بۆیە قەرزدەر پێوتێ چی پێوتێ غەریم. بۆیە ئەفەرمێ چی؟ غەریمی معسرین. باشە کەسێک غەریمە باشە وهو معسر باشە ملازمەتی غەریمی غەریمەکە ئەبینێ خاوەن قەرزەکە ئەبینێ وهو معسر باشە اینجا دوو غەریم بە هینیش ئەوترێ بە قەرزارەکەش ئەوترێ لە عەرەبیە ئەو قەرزدەرەکە ئەوترێ غەریم چونکە لە مێشکی کابرا دەرناچێ. بەمیش ئەوترێ غەریم. بۆچی ئەڵێن وەڵا ئەم شتەی لە کۆڵ نابێت حەتا ئەیداتەوە ئیتر کاکە شەو ڕۆژی لای ئەوە ئەبێ وا نییە؟ بۆیە ئەفەرمێ غەریم ئەو مەعنایە کەلیمەی دائیمیان داناوە چی وە غەرام. ئەفەرمێ هەروەها ئەگەر هاتوو بەم نوێژی جەماعەتە کە ڕۆشت کابرای ساحێب قەرز ئەبینێ موعسیریشە ناتوانێ بیداتەوە. حاڵەتێکە بۆی ئەوە ئەبێ لەو کاتە عوزرە وەکو عوزر لە شەرع قبوڵ کراوە کە ئەم کەسە نەچێتە نوێژی جەماعەت لەبەرئەوەی ساحێب قەرزەکە ئەبینێ ساحێب پارەکە ئەبینێ. وعقوبة يرجى تركها إن تغيب أياما یا عقوبەتێ هاتووەتە سەری ئەگەر چەند ڕۆژێ خۆی ون کا نەجاتی ئەبێ. قەی ناکا با چەند ڕۆژێ خۆی ون کا نوێژی جەماعەتەکە ناکا ئەبێتە عوزر بۆی هەتاوەکو لەو عقوبەیە نەجاتی ئەبێ ئیتر عقوبەکە هەر شێوازێ بێ. یان وعریین هیچی نییە لەبەری بکە ڕووتە باشە ئەو کاتە عەینەن ناڕوا وتأهب لسفر مع رفقة ترحل یان خۆی ئامادە ئەکا بۆ سەفەرێک ئەگەر بچێ نوێژەکەی جەماعەتەکەی بکات تا یەتەوە خۆی حازرەکە ڕەفیقەکانی ئەڕۆن ترحل مەجبورە ئەو کاتە نوێژ جەماعەتەکە ناکا خەریکی خۆ حازرکردنەکەی بۆی فریاک. وأکل ذی ریح کریه یا هینێکی خواردووە کە کەوەرە پیازە چییە کە بۆنی دەمی تێکداوە سیرە ئەو کاتە عەینەن ناڕوە عەزل ئەکا لە جەماعەتە تاکو بۆیان نامێنێ وحضور قریب محتضر یان کەسێکی نزیکی لە سەرەمەرگایە تەبەن ئەو کەسێکە لە سەرەمەرگایە حەزەکە ئەو خۆی کە زۆر خۆشەویستە لای نزیکی بێ وە هەر لە سوننە یانی ئەوانەی ئەحبابەکانی لە دەوری بن لەو کاتە لەبەرئەوە تەرکی جەماعەتەکە ئەکا ئەو مریض بلا متعهد یا وەکو نەخۆشێک هەیە و کەس نییە با بڵێن کاروبارەکانی جێبەجێکە ئیشەکانی بۆ جێبەجێکە ئەو یان نەسوبیه یان نەخۆشە کەس نییە ئەمە ئونسی پێوە بگرێ ئەم لەبەر ئەوە لەبەر خاتری نەخۆشەکە لەبەر خاتری ئەو کەسێک کە لە سەرەمەرگایە لەبەر خاتری ئەوەی کە شتێکی خواردووە بۆنی دەمی و موسڵمانە عەزیەت نەدا لەبەر ئەمانە با بڵێن ڕوخسەتی ئەدرێتێ کە ڕوخسەی خاصن ئەمانە ئەو کەسە ئەتوانێ نییە بۆ نوێژی جەماعەتەکەی لەگەڵ ئەوەشا نوێژی جەماعەت سوننەتە تەرکی نییە ئیلا بە ڕوخەسە چ ڕوخەسی عام چ ڕوخەسی خاص. نا هەر حەدیثی هەیە حەدیثی لەسەر هەر شتێک یعنی ان الملائکە تتأذى مما يتأذى منه بنو آدم هەرچی بنو آدم ئازاری پێ بخوا پێی ناڕەحەت بێ مەلائیکەش ئەوە بۆیە من دائما لە مزگەوتە جاری وایە کەسێک ئەبینم کە بەو شێوازە زۆر دوعای بۆ ئەکەم خوا لێی ببوورێ چونکە هەستەکەی تۆ هەراسانەکە مەلائیکە هەراسانەکە یعنی گوناهێکی زۆرەوەی حتا کاتی ئەفەرمێ فلیعتزل مسجدنا کە نەیەتە ناو مزگەوت کێیە ئەوەی کە نایەتە مزگەوت ژن و نەخۆش و یانی ئەخاتە ئەو ڕیزەوە ئەزان نەهێشتن بۆی نەیتە مزگەوت و اعتزال لە مزگەوت عقوبەیە هەر خۆی هەر عقوبەیە یانی بۆیە کەسەکە ئەو حەدیثە هانی ئەوەی ئەدا کە شتێکی بۆن خۆش نەخوا مسلمانان عەزیەت بدا ئیتر کە ئەڵێن شتێکی بۆن خۆش نەخوا بەسەر ئەوە نیە بۆنی دەمی نەیەت بەتایبەتی ئێستا ئەنواع نەخۆشی هەیە کە بۆنی دەم زیاد دەکا ئینسان محاولە بکە عیلاج و چارەسەری بکە بۆیە لە مەسەن سیواک زۆر سنەتە ئینسان لە کاتی نوێژە بیکە لە کاتی دەست نوێژە لە بەخاتی ئەوە. وەڵاهی ئەزانی چۆن لە یەک حاڵەتە ئەگەر کەسەکە مەزەوی خۆمانەوە باس کراوە ئەڵێ ئەگەر ئەوەندە خەوی هات باشە نەی ئەزانی چی ئەڵێ باشە ینی ئەوەندە قوتی خەوەکە ئەوها بوو نەی ئەزان یا خەوی لێ ئەکەوت لە نوێژەکە ئەو کاتە بە عوزر بۆی دانرێت. حەتا لە تەئخیری نوێژەکە هەر بە عوزر بۆی دائەنرێ. نوێژەکە لە فەزڵی ئەوەیە لە ئەوەڵەوە بیکا، ئەگەر تەئخیری کرد لە بەخاتری خەو قەی ناکا. بەڵام خەوەکە بەو شێوازە یانی نەک بچێ بە ژێر جێگا پێنج دەقە 10 دەقە ئەکەوێ ئینجا خەوی لێ کەوێ نا. خەو هەیە ئەکوژێتەوە نا لەناو بورانەوە بورانەوە. چی؟ کەس نییە سەرپەرشتی کە خزمەتی کە ینی خزمەتکاری نەخۆش مرافق با بڵێن بە زمانی ئەمڕۆ مرافقێکی نییە نەخۆشەکە ئەم مرافقەتی بە نەچێ بۆ جەماعەتەکە خەریکی خزمەتی ئەو بێ مەرج نییە مەسەلەی مرافقە بێ نەخۆشەکە خۆی ئەتوانێ جاری وا هەیە بەڵام ئونسی بەم کەسەوەیە حەزەکە ئەم کەسەی لە لاێ بە لای بێ لەبەر خاتی نەخۆشەکە نەچێ بۆ جەماعەتەکە. ئه ئینجا فەسڵێکی تر باسی چی ئەکا؟ صفاتی ئەئمە، ئیمامەکان ئەبێ صفاتیان چۆن بێ؟ ئەفەرمێ لا یصح اقتداؤه بمن یعلم بطلان صلاة او یعتقده، سوور ئەزانێ عیلمی هەیە بەوەی نوێژی کەسەکە بەتاڵە یان بە پێی عەقیدەی ئەم نوێژی ئەو بەتاڵە، دروست نیە ئیقتدای پێوە بکا. ئیمامێک هەیە سوور ئەزانێ ئەم کەسە نوێژی ئەو ئیمامە بەتاڵە یان ئیعتیقادی وایە مەزهەبی ئەم ئاوهایە ئەو نوێژەی ئەوی پێ بەتاڵە ئەلەم دوو کاتە لا یصح اقتداه نابێ ئیقتدا بکا. باشە و چۆن کمجتهدین اختلفا فی القبلە او اناءین وەکو دوو کەس لە لە مەسەلەی قیبلە یەکیان پێی وایە قیبلە ئاوە یەکیان پێی وایە ئاوهایە نابێ ئەوەی کە ڕەئی ئاوهایە بچێ لەگەڵ ئەوان نوێژ کە ئاوایە چونکە پێی وایە ئەم نوێژە خۆی بەتاڵە وازحە لە نەزەری ئەمان نوێژی ئەم ئیمام بەتاڵە چونکە ڕووی کەوتە شوێنێک کە بە اعتقاد ئەم ئەوێ قیبلە نییە باشە ئەو ئینائەینی یان دوو قاپ هەن هەرەم دوو قاپە هەبوون ئەمیان وتی وەڵا ئەمەیان پاکە دەستنوێژی پێگرت ئەویان وتی وەڵا ئەوە پاکە دەستنوێژی پێگرت ئەم نابێت لە دوای ئەوە نوێژ کات چونکە ئەو هی ئەوی پێ پیسە ئەویش هی ئەوی پێ پیسە ئیعتیقادی ئەو هەیە و ئەزانێ بۆ باتڵە نوێژەکەی بەڵام فإن تعدد الطاهر ئەگەر دوو نەبوو مەسەلەن سێ قاپ هەیە ئەم پێی وایە ئەم پێی وایە ئەم قاپەی خۆی پاکە هەردووکیان ئەزانن یەکی ئەزانن قاپێ لەم قاپانە پیسە ئەمە ئیجتیهاد دەکا ئەڵێ ئەمە پاکە ئەمە ئیجتیهاد دەکا ئەمە پاکە قاپێ ماوە ئەوە قەی ناکە بە نوێژ لە دوایەوە بکات چونکە ئیحتیمالە ئەوەی کە ماوە پیسەکە بێ هەردووکیان پاکیان بەکارێنەوە کێشەی نییە. ئەها فالاصح الصحة اذا لم يتعين اناء الامام للنجاسة ئەگەر لە زیهنی ئەمە ئەوە نەبێت کە ئەوەی کە ئیمامەکە بەکارێنە ئەویان پیسەکە بوو. باشە سێ دانە هەن نازانم مهم یەکێکیان پیسە ئەم ئەچێ بە دانەیەک دەستنوێژ ئەگرێ ئیمامەکەش بە دانەیەک نوێژ ئەکا لە پشتی و کێشەی نییە بەس ئەگەر یەقینی هەبوو ئەوەی ئیمامەکە پیسەکەیە لە نەزەری ئەمە مەرجە لە نەزەری ئیمامەکە پێی پاکە بۆیە دەستنوێژی پێگرتووە ئەو کاتە نابێ با بڵێن نوێژەکەی لە پشتەوە بکە اقتدای پێوە بکە بۆیە ئەفەرمێ فالأصح الصحة ما لم يتعين إناء الإمام للنجاسة. دیارە ئەوە فإن ظن طهارة إناء غيره اقتدى به قطعا پێی وابوو ئەو ئاوەی کە ئەو بەکاری هێناوە لەو قاپە گومانی هەبوو ئایا پاکە یا پاک نییە باشە گومانی هەیە مەسەلە عیلم نییە مەسەلە اعتقادیش نییە والله احتی پاکە بەس احتیمالە پیسیش بێت ئەو احتیمالەی لە شەرع سەیر ناکرێ فەرمێ فإن ظن طهارة إناء غیره، باشە إناء غیره پێ وابوو کە ئینائی ئەو کەسەی تر پاکە، ظنی وەها بوو، اقتدی به قطعا بەبێ هیچ مەجالێک ئەچێ لە پشتیەوە نوێژ ئەکا. کەوابوو ئەگەر ئەگەر عیلمی هەبوو، یەقینی هەبوو، یان ئیعتیقادی وەها بوو، ئەو کاتە نوێژ لە پشتیەوە ناکا، ئەگەر بە ظن و ئەوانە تەسبیت نابێت. ئینجا ئەگەر پێنج کەس هاتن، پێنج قاپمان هەیە، پێمان وایە پێنج کەسین، پێمان وایە یەکێ لەم قاپانە پیسە بەس نازانین کامەیانە. پێنج کەس، پێنج قاپ. هەر یەکەمان ئەچین دانەیەک هەڵەگرین بەس ڕەئی خۆمان پاکە و دەستنوێژی پێ ئەگرین. ئینجا کە نوێژەکەین لە هەر نوێژێکمان یەکێکمان ئەچێتە پێش. نوێژی بەیانیەکی، نیوەڕۆیەکی، عەسرێکی، ئێوارە، عیشا. باشە ئەمە نەزەریەیەکە. ئایا چی بکەین لەم کاتە هی کامیان بەتاڵە کامیان بەتاڵ نییە هەر یەکەمان چوار دانەی پێ پاکە دانێکی پێ پیس هەموو ئەمانەی کە نوێژ ئەکەن هەر هەمویان نوێژی عیشا ئەگەڕنەوە چونکە ئەسڵ وەهایە لەم چوارەی یەکەمیانە کێشیان نیە لە ئەخیریانە کێشەیە ئللا ئەوە نەبێت کە نوێژی عیشای بە ئیمامەت بۆ کردوون ئەو مەغریب ئەگێڕێت ئەو ئەخیر دانە بە نیسبەتی ئەوە مەغریب ئەکا نەک نەک ئێوارە نەک عیشا وازحە یعنی تۆ پێنج کەس هەیە و پێنج قاپی پیسیش هەیە و پێنج ئیمامەتیش هەیە. ئەم پێنج کەسە ئیجتیهاد دەکەن، هەر کەسە قاپێ بەکارێنە، هەر یەکە پێی وایە نوێژی دانەوێ بەتاڵە، هەر یەکە. ئێ کاتێک کە نوێژیان پێش نوێژی ئەکەن ئەو ئەیکا ئەو ئەیکا ئەو ئەیکا ئیقتیدا ئەکەن بە یەکترەوە، باشە هەموویان نوێژی عیشا ئیعادە ئەکەنەوە، تەنها ئیمامی عیشا نەبێ نوێژی ئێوارە ئەکاتەوە. بۆیە ئەفەرمێ چی؟ ئەفەرمێ فلو اشتبه خمسة فيها نجس، اشتباه دروست بوو لە پێنج قاپە، باشە على خمسة لەسەر پێنج نەفەر، فظن كل طهارة إناء فتوضأ به، هەر یەکیان وتی بەخوا ئەمە پاکەی و دەستنوێژی خۆی پێگرت، هەر پێنجەکەیان تەواو کرد. وأم كل في صلاة، هەر یەکەشیان لە نوێژێکا ئیمامەتی کرد. ففي الأصح، قەولی ئەصح لە مەزهەبا چۆنە؟ يعيدون العشاء، هەر هەموویان نوێژی عیشا تکرار ئەکەنەوە، ئیعادە ئەکەنەوە، إلا إمامها، ئیلا ئیمامی عیشا نەبێ، نوێژی عیشا نەبێ، فيعيد المغرب، نوێژی مەغریب ئەوە ئەکا قەزا ئەکا، ئیعادە ئەکاتەوە نەک قەزا، چونکە لە عەینی کاتەکە ئەیکاتەوە. ئەفەرموێ. ئەوە تەواو. مەسئەلەیەکی تر یەتە ئاراوە، جاری وا هەیە لە مەزهەبێکا شتێک هەیە لە مەزهەبەکەی تۆ بە کامیلی بەتاڵە، بۆ نمونە مەسی فەرج لە مەزهەبی خۆمان وتمان دەستنوێژ ئەشکێنێ، لای حەنەفیەکان نایشکێنێ. مەسی فەرج لای حەنەفیەکان دەستنوێژ ناشکێنێ. باشە پیاوێک دەستی بەر عەورەتی مناڵێک کەوتووە، باشە ئەم کاتە ئەم کەسە لە نەزەری ئێمە دەستنوێژەکەی شکا، ئەویش ئەو قاعدەی کە وتمان ئەوەندەی کە دیار نییە، باشە ئەوەندەی کە دیار نییە بەر فەرج کەوت وتمانە دەستنوێژ ئەشکێنێ. ئەم کەسەش مەسەلەن ئەوەی کە دیار نییە بەر عەورەتی کەوتووە و تەواو، لە نەزەری ئێمە ئەم کەسە دەستنوێژی نییە، یە ئیمامەتمان بۆ ئەکا. ئایا حوکمەکەی چییە؟ یان فەست عەرزم کردن فەست و حیجامەمان هەیە، فەست خوێنگرتنە لە دەمار، حیجامە لە پێست. لە مەزهەبی حەنەفیەکانا فەست دەستنوێژ ئەشکێنێ، لە ئێمە نایشکێنێ. وازحە؟ ئینەکە عەکس بوویەوە، پێچەوانە بوویەوە. باشە مەسەلەن ئێمە فەستمان کردبوو دەستنوێژمان نەگرتەوە، کابرا حەنەفی پێی وایە ئێمە هینمان بووە، ئێمە دەستنوێژمان شکاوە، وانییە؟ ئەلەم حاڵەتانە چی دروست ئەبێ؟ ئەفەرمێ، ولو اقتدی شافعی بحنفی، کەسێکی شافعی مەزهەب چوو ئیقتیدای کرد بە کەسێکەوە و لە پشتی کەسێکەوە نوێژ کە حەنەفی بوو، مس فرجه، کە دەستی دابوو لە داوێنی، او افتصد، یا خوێنی گرتبوو لە دەمارەوە، فالاصح، ئەصح چۆنە؟ الصحة فی الفصد دون المس، لە فەستەکە دروسە. لە خوێن گرتنەکە باشە بەڵام لە مەسەکە نا، بۆ؟ چونکە مقتەدیەکە لە مەسەکە پێی وایە نوێژەکەی خۆی بەتاڵە، بەڵام لە فەستەکە باشە پێی وایە نوێژەکە بەتاڵ نییە. ئێمە سەیری چی ئەکەین؟ سەیری ئیعتیقادی مقتەدی ئەکەین. ئەفەرمێ اعتبارا بنیة المقتدی، سەیری ئیعتیقادی مقتەدیەکە ئەکەین لە مەسئەلەکە نەک ئیمامەکە. ئیعتیقادی ئیمامەکە تەبعەن ئەو هینە با بڵێن پێی نەشکاوە، وازحە؟ بە ئیعتیقادی ئیمامەکە لە فەستەکە شکاوە، باشە لەوی ترە لە مەسی فەرجەکە نەشکاوە. ئێمە سەیری ئیمامەکە ناکەین، سەیری مەئمومەکە ئەکەین. مەئمومەکە لە مەسەکە پێی وایە چونکە شافعی مەزهەبە شکاوە، لە فەستەکە نەشکاوە. ئێمە سەیری عەقیدەی مەئمومەکە ئەکەین، بۆیە ئەڵێین نوێژەکەی لە مەسی فەرجەکە بەتاڵە، بەڵام لە مەسەلەی فەستەکە قەی نەکرد. وازحە لە لاتانەوە؟ چونکە تۆزێ وردەکاری هەیە. باشە تۆ ئێمە لێرە سەیری چی ئەکەین؟ تۆ سەیری چی ئەکەین؟ سەیری عەقیدەی مەئموم ئەکەین، سەیری عەقیدەی ئیمام ناکەین. ئەم کەسە کە خۆی ئیقتیدای کردوە بەم ئیمامە عەقیدەی ئەم کەسە چۆنە؟ ئەمە شافعیە مەسی فەرز پێی وایە دەستنوێژی بەتاڵە کابرا با لای خۆی بەتاڵ نەبێ لای موقتەدیەکە بەتاڵە قەرار ئەدەین کە ئەڵێن ئەم کەسە نوێژەکەی بەتاڵە باش. ئەخۆ خۆ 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 ئەم حاڵەت نا ئەم حاڵەتە لە یەک حاڵەتەیە ئەسڵ ئەوهایە ئەم شتە ڕووی نەداوە حەنەفیە لە پشتیەوە نوێژەکەی حەنەفیە کە تەئکیدی کرد دەستی بەر عەورەتی مناڵێک کەوت ئا ئینجا ئەو کاتە ئیشکال بۆ تۆ دروست بێ گەنا حەنەفیە قەیچیەکە خۆم عەلەم وازحە چۆن ئەمە شتێکی حاڵەتە حاڵەت حاڵەتە دروستە بێ نەک بڵێ وەڵا ئیتر لە دوای حەنەفیە وەکسەر نایکەم لەبەر ئەوە ئیحتیمالە باشە تۆ ببینی مەسەلەن ئەم کەسە حاڵەتێکی ئاو یان ببینی خوێنی گرت خوێنی گرت بە مەزەبی خۆی دەستنوێژەکەی بەتاڵە بەس من هەقم نییە بەسەریەوە. با ئیمامەتەکە لە مەزەبی خۆیان نوێژەکەی بەتاڵە، موقتەدیەکە نوێژەکەی دروستە هیچ ئیشکالی نیە بۆیە ئەوە. ئیتر کردی وا کردی. باشە ئەخر نا وا کردی وا کرد. ئێمە مکلف نین بۆی بە ئیمامەکە وەڵا تۆ دەستنوێژ نەبوو، عەقیدەی خۆی حسابە. من بینیم فەسلی کرد لە مەزەبی خۆشیا دەستنوێژی بەتاڵە، بەڵام نەیگرتەوە. احتمال لەو مەسەلە لەسەر مەزەبی خۆی نەبێ، احتمالە گوێمان لێ نییە. حتی لە هینیشە مەسەلەن ئیمام ئەبینی نوێژەکەی مەسەلەن پێت وایە بەتاڵە ئەوانە، بۆ نمونە ئیمام بینی و وەڵا دەستنوێژی نەگرتووە، نوێژی کوڕە خۆ دەستنوێژەکەی شکا، بۆ نمونە تۆ بۆت نییە پێی بڵێیت و بیری خەیت و حەقت نییە بەسەری، ئەوە اعتقادی خۆیەتی کەسێ. نوێژەکەی دروستە ئیلا مەسی فەرجەکە کە تەئکید بوو ئەو کاتە اعتبار بە نیەتی مقتدیە نەک بە نیەتی ئەو اعتقادی ئەو نیەتە اعتبارا بنیەتی المقتدی مەسەلەی اعتقادە بۆیە لە مغنی و ئەوانە بە اعتقاد لێکی داوەتەوە یعنی اعتبارا باعتقاد المقتدی سەری عقیدەی مقتدیەکە ئەکەی عقیدەی ئەو لە مەسەکە نوێژەکەی بەتاڵە لەوەی تر نوێژەکەی دروستە بۆیە شەرع ئاوا سەیرە. ولا تصح قدوة بمقتد ئەمە خاڵێکی گرنگە کەسێک کە خۆی بۆ خۆی لە نوێژایە بە پشت ئیمامێکی ترەوە، ئایا تۆ ئەتوانی ئەو بکەی بە ئیمامی خۆت کە ئەو خۆی مقتەدیە؟ ناتوانی. نوێژ دروست نییە بە دوای کەسێکەوە کە خۆی لە جەماعەتایە. وازحە؟ ئیمامێک هەیە، مەئمومێک هەیە، مەئمومێ بێ ئیلتیحاق کە بەم مەئمومەی ترەوە نابێت. ئەڵێ ولا تصح قدوة بمقتد، کەسێ خۆی مقتەدیە تۆ ناچی لە پشتیەوە لە پشت ئەوە نوێژ دابەسی. ولا بمن تلزمه اعادە کمقیم تیمم، هەر کەسێکیش تۆ بزانی کە نوێژەکەی ئەبێ ئیعادە کاتەوە، وەکو کەسێک موقیمە لە شارایە و تەیمومی کردووە، ئەسڵ وایە کە ئاو هەیە، عەرزم کرد لە باسی تەیمومەکە، ئەسڵ وەهایە لە شارا ئاو هەبێ هەر تەیمومێک کە ئەکرێ ئەسڵ وەهایە کە ئیعادە بکرێتەوە ئەو نوێژە ئەگەر ئاوی دەست کەوت کەسەکە. باشە ئەفەرمێ ئەو کەسەی کەوا ئیعادەی نوێژەکە ئەکاتەوە صحیح نییە، دروست نییە تۆ بچی ئەو بکەیتە ئیمامی خۆت و لە پشتیەوە نوێژ بکەی، چونکە خۆی ئەوە نوێژەکەی تەواو نییە بێ ئیعادەی کاتەوە. ولا قارئ بأمی فی الجدید، لە قەولی جدیدی مەزهەبە ئەو کەسەی کەوا قاریئە و قورئان خوێنە کەسێک کە ئۆمییە لە پشتیەوە نوێژ ناکات، بەڵام لە قەدیمە کێشەی نییە حتی قاری لە پشتی ئومیەوە بکە هەر دروست، بەڵام لە قەولی جدیدە ئەفەرمێ لا تصح، نوێژەکە دانامەزێ و دروست نییە. ئەم ئومییە کێیە کە لە شەریعەتا پێوتە ئومی، یعنی نەخوێنەوار و شت بخوێنن نە حەقی نییە بەسەر ئەوەوە. ئەفەرمێ من یخل بحرف او تشدیدە من الفاتحە، کەسێک حەرفێک ناخوێنێتەوە یان شەدەیەک ئەپەڕێنێ لە سوڕەتی فاتیحە ئەوە پێوتێ ئۆمی. باشە ومنه اردت، اردتیش هەر پێوترێ چی؟ پێوترێ ئومی. ارد کێیە؟ یدغم فی غیر موضعه، شوێنەکە شوێنی دەغم نییە ئەو ئەچێ دەغمی ئەکا. باشە و الثغ، الثغیش هەر عەینە شێواز نوێژ لە پشتیەوە دروست نییە هەر بە ئۆمی حساب ئەکرێ، یبدل حرفا، باشە حەرفێک بەدل ئەکا. باشە الثغ حەرفێ بە حەرفێ ئەخوێنێتەوە، مەسەن هەیە لە هەولێر زۆرە لە بری بڵێ الحمد وڵێ العمد، لە دێ مەلایەتیم ئەکرد ئەو مناڵانە ئەموو الحمد هەر هەمووی العمد، ئەموو العمد هەمووی الحمد. ئەوەنە وتی و العمد تا سورەتی فاتحە لە فێر لە نوێژە جای خۆم و العمد لێم تێکەچوو. باشە بۆیە ئەو هینە الثخ کامەیە حرفێ بەدل ئەکا بە حرفێ، ئەوە زۆرە لە هەیە ڕێ ئەکا بە غێ. ئەو شعرەکەی جزیری ئەڵێ چووم کۆمەڵە کچم بینی لە مووسڵ، ئەڵێ وتم من کوردیم شوم پێ ناکەن، وتیان کوغدی کوغدی ما نغیت، یعنی کوردی کوردی ما نریت، ڕێیان ئەکرد بە غێ. عەمری کوڕی عوبەید یەکێکە لەوانەی کە ڕؤوسی موعتەزیلەیە، کە لەوانەی کە ڕێ ئەکا بە غێ، وای قەت پێشنوێژی نەکردووە. بەڵام ئەڵێ بە سەعات قسەی ئەکرد کەلیمەیەکی بەکار نێنا ڕێی تیا بۆیە عەیبەکەی دەرنەکەوێ کەس نەیئەزانی. حەتا خەلیفەکە ئەینێرێ بۆ موناقەشە لە میسر، ئەو هەموو موناقەشە ئەکا لەگەڵ نەسڕانیەکانا لەسەر فەلسەفە و چی و ئەوانە یەک کەلیمە بەکار نایەنێ کە ڕێی تیا بێ عەیبەکەی دەرکەوێ. چونکە وا خۆی ڕاهێنابوو لەبری بڵێ الشکر للە الحمد للە مەسەلەن قەت کەلیمەیەکی بەکار نەهێناوە ڕێی تیا بێ. قە ئەبەدەن پێشنوێژی نەکردووە لەبەرئەوەی ئەو عەیبەی دەرنەکرد. ئیتر هاتووە مەسەلەن ئەو مناقەشە و ئەو یعنی جا ئەڵێ ئەڵێ کەمترین جار ئایەتی قورئانی ئەخوێندەوە لە کاتی مناقەشات و ئیستدلالات. تەنها لە پێناوی عەیبەکەی دەرنەکرد. ئەڵێ هەتا حەدیث کە ئەیخوێندەوە بە مەعنا ئەیخوێندەوە، ئەی وکما قال ومعناه هكذا ئەوەی نەئەکرد. طبعا قوتی ئەو کەسە و سەیتەرە بەسەر کەلیمەی خۆیە. جاری وای ئینسان ئەو هەموو قسەیەکە سەیتەرەی نییە بەسەر کەلیمەی خۆی، بەس ئەو زۆر سەیتەرە. جا هەتا هین ئەڵێت خەلیفە ئەوەی ئەکا ئەوێ خەڵاتی کە خەڵاتەکەی ناوێ کە خەڵاتەکەی ناوێ دوایی ئەڵێ ئەڵێ بەس شتێکم پێ بڵێ بۆت کەم ئەڵێ هیچ کاتێک منێرە بەدوامە تا خۆم دێم کە ئەڕواتە دەرەوە ئەڵێ تا مردنم پێوە نابینمەوە قسەیەکی وەهای کرد چونکە بە حەیاتی نایە بۆ لام. ئینجا هینێگە نووسێ شعرە كلكم يطلب صيد كلكم يمشي رويد كلكم يطلب صيد إلا عمرو بن عبيد ئەڵێ هەر کەستان نیە سەیدێکی ئەوێ پشکێکی لە من ئەوێ یەت و پەلە ئەڕوا لەلام ئیلا عەمری کوڕی عوبەیدە کە یەت هیچ شتێکی لە من ناوێ هیچ بەرامبەرێکی ناوێ کە سەردانم ئەکا. ئەو یەکێ لەو کەسانەی کە نەفسیەتی زۆر قورس بووە بەڵام یەکێکە لەوانەی کە الثغە با بڵێن يبدل حرفا بحرف ئەوانەش زۆر زۆرن لە مێژووە حیاتەکان بخوێنیتەوە ئەلثەغەکان زۆر زۆرن ئەڕەتەکان زۆر زۆرن لە عولەما ئەڕەت بوو و عالمیش بوو ئینجا ئەفەرمێ و طبعا ئەمانە ئەمانە لا تصح بەچی دائەنرێ کە ئیبدالی حەرفی کرد باشە شەدەی لە شوێنی خۆیان نەبوو بە ئومی دائەنێ قارئ نابێت لە پشت ئەمە بیکا ئەفەرمێ وتصح بمثله بەڵام جەماعەتی العمدو ئەتوان پێشنوێژی بکەن بۆ جەماعەتی العمدویەکی تر کێشەی نییە باشە ئەوان بۆ ئەوان هیچ مشکلەیەکی نییە واضحە ئەڕەت بۆ ئەڕەت مەسە هیچ کێشەیەکی نییە لە بین یەکە خۆیان هەمویان لەو جەماعەتە بوون کێشەیان نییە کامیان ئیمامەتکە هەمویان دروست وازحە چۆنە؟ بەڵام ئەگەر کەسێک قاری بوو ئەیتوانی جوان قورئانەکە بخوێنێت لە پێش ئەوەوە دروست نییە. بابا نوێژیان بەتاڵە بێتەوە وازحە؟ ئەم بە دوای ئەخە ئەمەیە قسەکە جەماعەتەکەی بەتاڵە بێتەوە نوێژەکەشی بەتاڵە بێتەوە عینیشت نابێت لە پشتەوە نوێژ. نا ئاخر تۆ ئیبدالی حەرف بە حەرف نییە نا حڕۆ تۆ سێکە دوو جۆر هەڵە هەیە هەڵە ظاهریەکان ئەمە کە ئەرسەری هەڵەکانی تر ئەوە ناکرێت لە شەرع هیچ سەیری ناکرێت واضحە ئەوە ئیبدالی حەرف بە حەرف شەدە دروستکردنی شەدەیەکی ئیضافی لە ناو نوێژە واضحە ئینجا حاڵەتە دروست ناکرێت. چۆن؟ ئەوای جوار وێرانە بۆ خاتری طبعا بس فاتحة بس سنەکە بۆ ئاەتەکانی تر خوێنەکە بەس سوورەتی فاتحة باسێک بە سووکی بیکە قەیناک هەر نیکەن نوێژەکەی نابێت. ئەگە هەر نیکا نیکا نا هیچ هیچ نا نا هیچ مەزەبێک نییە لەو چ جاهیل بێ نەزان ئەها وتکرە جا سێرکەن ئێستا ئەم جەماعەتەی تر تەمتام و فەفا و ئەمانە کەراهەتی هەیە نوێژیان لەسەر کەی تەمتام ئەوەیە تائی زۆر بەکارهێنێ باشە فائی زۆر بەکارهێنێ فەفا باشە مەسەلەن لە فیا ئەیگرێ لە تیا ئەیگرێ چەند جارێک تکراری ئەکاتەوە وازحە ئەمانیان کەراهەتی هەیە لە پشتیان نوێشکە بەڵام نوێژەکە دروستە هیچ شکالێکی نییە وازحە وتكره بالتمتام اقتداء بە تەمتامەوە کەراهەتیە فەفاەوە واللاحنی لحن ئەکا غەڵەت ئەکا باشە ئەوە لاحینەکەی مەلا محمد ئەوە هەڵە هەڵە ئەکە باشە تجویدی غیر تجویدی ئەوان بەس ئیبدالی حرف بە حرف نەکە شەدە نەکە حرفێ زیاد کە ئیتر کێشەمان لەوەتە کەراهەتە کەراهەتە تصح نییە بەڵام بەڵام یەک شت زۆر مهمە فإن غير معنى کە انعمتی انعمت انعمتها ئاوا شتێکی ئاوا ابطل صلاة من امکنه التعلم ئەگەر توای ئەو کەسە کە وتی لە بری بڵێ انعمت علیهم مثلا ئەیوە انعمت علیهم بۆ نمونە من ئەم حاڵەتە لە عەرەبا زۆر زۆر سەیری ئەوە مەکەن ئێستا کورد لەبەرەوەی کەم ئەم کەلیمە بەکارهێنن ئەوانە کەمتر ئەوە ئەگەر نا تۆ مثلا ئیعتیادی لەگەڵ کەسێکی عەرەبا قسە ئەکەی کە ئەوە ئەهلی جڵفە و ئەمانە کە بۆ تەخوێنێتەوە ئیعتیادی جاری وایە فەتحە و کەسرە ئەمە هیچ گوێ ناداتێ ئەو بە سەلیقە ئەزانێ. ئایا بۆ نا بە سەلیقە ئەزانێ ئایا بۆ مەسەلەن ئەنایە بۆ ئەنتەیە بۆ چییە ئەنتیە یان چییە وازحە بە سەلیقە ئەمە ئەمە دەرکەکە بۆیە بەلای زۆر ئەتیادیەکە هەمووشی سکون بێ. بۆیە هیچ ئیهتیمام مێشکی لای ئەوە نییە. ئەوە ئێمەین مەسەلەن لەبەر کوردی تۆ دائیمە زهنی لایەتی و ئادەی ئەنعەمت و ئەنعەمت و ئەنعەمتی ئەو گوێی لێ نییە ئەڕوا. ئاجا ئەفەرمێ چی؟ ئەفەرمێ ئەگەر هاتوو ئیمکانی تەعەلومی هەبوو ئەم کەسە ئەیتوانی فێر ببێ. باشە زەمەنی ئەوەنە بەسەرا بوو لەسەر بوو أبطل الصلاة من أمكنه التعلم ئەگەر هاتوو ئاوای کرد باشە زەمەنی ئەوەی لەبەردەسا بوو ئەو کە فەتحە و کەسرە چاکە و چاکی نەکرد و ئەمانە نوێژەکەی بەتاڵە بێتەوە. فإن عجز لسانه ولم يمض زمن إمكان تعلمه یان زمانی هەر نەیەتوانی ئاوایە کرد کاک لەبری تا توی ئەوت حەج عیلاجی نەبوو یان لم يمض زمن إمكان تعلمه ئەوەنە زەمەن بەسەر هینەکە تێنەپەڕیبوو، فإن كان في الفاتحة ئەو هەڵەی لە سورەتی فاتیحە ئەکرد فکأمی وەکو ئومی ئیعتیباری ئەکەی، کەوابوو ئەو کەسەی قاریئە لە پشتی نوێژ ناکا. وازحە؟ لەبەرئەوەی یا زمانی نایکا چیە یان هەر عورفەکەی ئاوایە. وإلا فتصح صلاته والقدوة به ئەگەر بەو شێوازە نەبوو هەم نوێژەکەی خۆی دروستە کەسەکە هەم ئەکرێ ئیقتداشی پێوە بکرێ هیچ ئیشکالێکی نیە. مامۆستا بەڕێز یەک مامۆستایەک هەیە من دەپرسێ نوێژم کردووە دەوە ڕەدانی یعنی قەناعەتت هەبێت فاتحەکەی هەر فاتحە نەبێت نوێژ عیشامان کرد تەراویحیشمان کرد نزیکەی 200 نەفەر تیا بوو وتم مامۆستای بەڕێز فاتحەکە وا باش نییە بیخوێنی ئەخر خۆی ئەوە چۆنە ئەوە عەرز کەم ئەوە لەحنەکەیە لاحن کەراهەتی هەیە نوێژی لە دوا بکەی بەڵام دروستە. قەی ناکا بەس ئەزا یەک شتە عەرز کەم لەحن لەحن لەگەڵ ئیبدالا فەرقی زۆر زۆرە کە حەرف بگۆڕێ شتێکە شەدەیە زیاد کا شتێکە باشە کە بە ئۆمی ئەتیباری بۆ ئەکەین بەڵام ئەگەر ئەمانەی نەبوو غەڵەتەکانی تر چ غەڵەتی تەجویدی بێ غەڵەتیەوە هەر نوێژەکەی دروستە کێشەی مەسەن مەخارجی حرفەکانی تەواو نەبێ عەجەمیە خۆ چی لێ ئەکەی بە مەخارجی تەواو نەبێ لە مەزهەبی خۆمانە ئیشکالێکی نانا کێشەی نییە لە مەزهەبی خۆمانە ئیشکالی نییە هیچ لەبەر چی لەبەر چی ئیشکالی نییە؟ لەبەر کە ئەڵێم ئیشکالی نییە یەعنی مەبەست ئەوە نییە هەر نا کەسەکە نا با بچێ فێری تەعەلوم کا با بڕوا فێر ببێ چی ئەوانە بەڵام ئەگەر ئیمامەتی کرد لە حاڵەتێکە ئەخیرەکەی ئەوەیە کەراهەتی هەیە لە پشتیەوە نوێژ ئەگەر نا دروستە نوێژەکە و ئیشکالی نییە با نوێژەکە بکرێ نا نا دروستە ئوستاز دروستە واضحة وتكره آه بالتمتام والفأفاء واللاحن. ئەخ بابا بەس کەسەکە هەڵەی هەیە لە سوڕەتی فاتیحایە ئایا ئەکرێ ئیقتدا پێوە بکەی؟ بەڵێ ئەکرێ ئیقتدا پێوە بکەی لەگەڵ کەراهەت. ئێ قەی ناکە خۆ من نا ئەو باسی ئەوە ناکەین با بچێ خۆی چاکا بچێ فێر بێ با بچێ ئەوە بەڵام دروستە وەکو دروستە ئیشکالی نییە لەسەر ئەوەی مەشاکلی مزگەوتەکان کەم ئەکاتەوە نەجاتمان ئەدا ئێ. ئەفەرمێ ولا تصح قدوة رجل ولا خنثی بامرأة وخنثی دروست نیە پیاو بەدوای خونساوە نوێژکا یا بەدوای ژنەوە نوێژکا وە هەروەها ژنیش بەهەمان چەشن خونثاش بۆی نیە بەدوای ژنەوە نوێژکا واتە ئیمامێک نابێ ئافرەت بێ مەئمومەکانی پیاو بن باشە ئیمامێک نابێ ئافرەت بێ لە پشتیەوە خونسا نێرەموو نوێژکا. واضحە؟ نا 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 ئیشکالی نییە چونکە ئێمە سێ جۆر خونسامان هەیە خونسای مذەکەرمان هەیە مؤنەسمان هەیە مشکلمان هەیە لە خێنسای مشکلە مشکل لە ئاستی مناڵە ئەوەستێ هیچ کێشەیەکی نییە لە کاتی جەماعەت ئەو قاعدەکەیەتی خونسا لەگەڵ مناڵە اعتباری بۆ کە یان لە بینی ژن و پیاوە ئەوەستێ. ئه وازحە ئەوە ئەو بۆ موشکیلەکە ئەگەنا ئەوانی تر هیچ نێرەکە لە ڕیزی نێرە ئەوەسێ مێکە لە ڕیزی مێیە هیچ ئیشکالێکی نییە. ئافرەت لە دوای خونساوە کێشەی نییە بەس ئافرەت کێشەی خونسا لە دوای ئافرەتەوە کێشەی هەیە. وازحە؟ ئه بۆیە فەرمی عیبارەتەکە چی؟ ولا تصح قدوة رجل ولا خنثى بامرأة نە ڕەجول نە خونسا لە دوای ژنەوە نایکەن. باشە ولا خنثی باشە لە لە هنا پیاو بە دوای چیەوە بە دوای خنساشەوە نایکە یعنی لا تصح قدوة رجل بخنثى ئەه واضحە چۆنە أه. يعني پیاو. نا تەخ باسی ئەوەیە کە بزانین. طبعا لە ئێستا طبعا خەڵک زۆر شەرمەکاتەوە لە مەسەلەی خونثا و ئەوان. لە شەریعەتە هیچ ئیشکالێکی نییە، زۆر طبیعی لەناو کۆمەڵگا بە چاوی نەزەری سەیری ناکرێ یان نەزەری خراپ، زۆر طبیعی ڕەگەزێکە لە ڕەگەزەکانی ئینسانیەت، هیچ بەهینێک سەیر ناکرێ، یەکە لە دەسەڵاتی خوا جل جلاله مەسەلەی خونثا. وتصح للمتوضئ بالمتيمم وبماسح الخف، کەسێک دەستنوێژی کرد و کەسێکی تەیمومی کرد، ئەو تەیمومە نا کە پێشتر باسمان کرد کە ئەبێ ئیعادەی نوێژە کاتەوە، هەر تەیمومی کرد تەیمومێکی دروست و کێشەی نییە، یان مەسحی خوفی کردووە مەسەلەن ئەو کەسەی دەستنوێژێکی زۆر توخمە و توندی هەیە لە دوای ئەو نوێژەکە ئیشکالی نییە. وللقائم بالقاعد، کەسێ بە پێوە نوێژە کەسێکی تر ناتوانێت بە دانیشتنەوە ئەیکا، دروستە ئەو کەسەی بە پێوە ئەیکا ئیمامەکەی بە دانیشتوو بێ. حتی والمضطجع، ئەتوانێ مەسەلەن ئەو کەسەی کە قائیمە پێوە نوێژەکە ئیمامەکە بە پاڵکەوتنەوە ناتوانێت پێش نوێژیان بۆ کە هەر دروست ئیشکالی نییە. وللکامل، کەسێ زۆر کامڵە پێش لە دوای سەبیەک مناڵێک نوێژەکە لە دوای عەبدێ نوێژەکە هەر کێشەی نییە. والأعمى والبصير سواء على النص، کەسێک کە نابینا بێ یا کەسێ بینا بێ وەکو یەک وایە کامیان پێشکەوی ئیشکالێ نییە. والأصح صحة قدوة السليم بالسلس، ئەسەح ئەوهایە ئەو کەسەی کە سەلیمە، ئەو کەسەشی کە سەلیسە میزە چرکەی هەیە، ئەو کەسەی کە سەلیمە ئەتوانێ لە پشتی ئەو کەسەوە نوێژکە کە میزە چرکەی هەیە. والطاهر بالمستحاضة، ئافرەتێک کە مستحاضەیە خوێنە چرکەی هەیە ئەکرێ ئیمامەت کا بۆ کۆمەڵی ئافرەت کە ساغن، هیچ ئیشکالێکی نییە. بەڵام لە ئافرەتی مستحاضەیە غیر المتحیرەتی، ئیلا مەگەر متحیرە بێ ئەو کاتە بۆی نیە ئیمامەتیان بۆ بکا، ئەگەر نا ئیمامەتەکەی دروست و ئیشکالی نیە، چونکە مستحاضەش ئەحکامی خۆی هەیە و ئەحکامەکان ڕێک پێک جێبەجێ ئەکا، مستحاضەش ئەگەری ئیعادەی نوێژەکانی هەیە و ئەگەری قەزای نوێژەکان و ڕۆژوەکانی هەیە و بەشە قورسەکەی کە داماننا لە پێشترا لە متحیرە، چونکە وتمان مستحاضە هەیە مبتدەئەیە، باشە هەیە غێر مبتدەئەیە، هەر یەکێکیش لەمانە هەیە عادەکەی عورفەکەی ئەزانێ ئەیە نازانێ هەشمانە حیچ لەمانە نی هەموو تێکەڵ بۆ بەسەر یەکا و باشە پێڵێ متحیرە متحیرە ئەحکامەکەی قورسە لەبەرئەوە ئەویان پێشنوێژیان بۆ ناکا غەیری متحیرە ئەوانی تر دروستە خوێنە چرکەشی هەبێ ئەتوانێ ئیمامەت کە. ولو بان امامه امرأة، دەرکەوت ئەو کەسەی ئیمامەتی بۆ کردوون دەنگی نێر بووە ئەگەر نا چی بووە ژن بووە، ئەو کافرا معلنا یاسایە کافرێکە ئیعلانی کوفری خۆی کردووە، ئەو مخفیا قیلە گەڵێ یا کافری شاراوەیە، وجبت الاعادە ئەم نوێژی کردووە ولو بان، بەڵام دوایی بۆی دەرەکەوێ ئاه برا ڕۆ ئیمامەکەم ئافرەت بوو نوێژەکەشی کردووە، یان دەرکەوت کورە خۆ فڵان کەسە ئیمامەتەکە خۆ کافرە دوێنێ کوفری کرد بە ئاشکرا. یا بە پەنهان، وجبت الاعادە، باشە واجبە لەسەری ئیعادەی نوێژەکە بکاتەوە، لا جنبا وذا نجاسة خفیة. با بەس بێت الله بووە دواییەوە سەر وەلەو بانە باشە لەبەر بانکە ئەچین بەدەم نوێژەکان. صلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا.